هاتوچۆی سلێمانی بۆ کەمکردنەوەی کاریگەری ڕووداوەکان پەنا بۆ ئەوقاف و پەروەردە دەبات. لە هەژدەی تشرینی یەکەمی ئەم ساڵەوە بەڕێوەبەرەتی هاتوچۆی پارێزگای سلێمانی هەڵمەتی هۆشیاری هاتوچۆی بۆ ماوەی مانگێک ڕاگەیاندووە. بە سپاسەوە ژمارەیەکی زۆر لە مامۆستایان و تاربێژانی هەینی لە مزگەوتەکانی سنووری سلێمانی ئامادەی کۆبوونەوەکە بوون و ئێستاش هاتووین سەردانی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی مان کرد. پشتیوانی و هاوکاری هەڵمەتەکەی ئێماکەن. ئێمەش بەردەوامە بین لەسەر جێبەجێکردنی بڕگەکانی پرۆژەکە بە ئامانجی گەیاندنی هوشیاری و هۆشداریدان بە شۆفێران. لە درێژەی هەڵمەتەکەیدا هاتوچۆی سلێمانی لە دەرگای ئەوقاف و پەروەردە دەدات و داوایان لێ دەکات لە مینبەر و قوتابخانەکانەوە هۆشیاری هاتوچۆ بڵاو بکرێتەوە و هیچ نەبێت بەربەو تیرۆرەس پێ بگرن. مامۆستایەکی ئاینی بازدەوە دەکات سەرپێچی هاتوچۆ جگەلەوەی سزای یاسایی هەیە، سزای خودایشی هەیە و لێخۆشبوونی نییە، چونکە لە پاڵ تاوانە ئەن قستەکاندایە. بەتوانم بڵێم ئەم هەڵمەتەی ئەوان بەدەستخۆشیەوە ئەگەر ئێمە هاوکاریان بین کە بەڵێن ماندا هاوکاریان بین و سەرکەوتنێکی زۆر نوعی بەدەست ئەخا. دیارە بەڕاتات و چۆی سلێمانی هەڵمەتێکی یەکمانی هوشارکردنەوەی هاوڵاتیانی ڕاگەیاندووە. مامۆستایانی ئاینیش هاوکار ئەبن لە گوتاری ڕۆژانی هەینیە بتوانن ئامۆژگاری خەڵککن پابەت بن بە یاساکانی هاتوچۆ، بڕۆن تەمەشا بکەن لە قەراخۆ بڕۆ هەتا سەنگا و تەمەشای جادەی سەگرمە بکەن، بزان چەند چاڵی تایە، لە چەند شوێنا ڕووخاوە، لە چەند شوێنادا چووە لە کاتێک ئەمانە 27 ساڵە بەو جادا هاتوچۆکەن تا ئیسە چاوێن ئەو جادەی نەبینەوە، چونتی مەسلحەتی خۆیانیتیان نیە. چەندێ خەتابار بێ لە مخالفەی یاسای مرورە ئەوە نە گوناهبارە، حتا جارجار ئەو قەتڵانە هەندێک کێشێتە حەدی قەتڵی عەمدەوە بەڕاست. ساڵانە لە هەرێمی کوردستان هزار کەس بە ڕووداوی هاتوچۆ گیان لەدەست دەدەن کە 200یان منداڵن. ساڵی ڕابردوش تەنها لە سنووری پارێزگای سلێمانی 1220 ڕووداوی هاتوچۆ تۆمارکراون و بەهۆیانەوە 280 کەس گیانیان لەدەستداوە کە 50یان منداڵی خوارتەمەن 14 ساڵ بوون. عەبدوڕەحمان ئەبوبەکر، KNN سلێمانی.